مامۆستایانی بەڕێز، برایانی بەڕێزم، السلام علیکم و رحمة اللە و بەرەکاتو. من هەر پێشەوەیش دەست پێ بکەم وتم بەڕاستی من هەر دڵم نەهاتەوە، برایان یەک دوو جار تەکلیفیان کرد، ئەگینا نەشتێکی باشترم پێ بوو لەوەی کە لای خۆتانە، نەشتێکی تازەشم پێیە، بەڵام بەوەی کە خوای گەورە یارمەتی هەموو لایەکمان بدا بابەتێکی خێرە و مەجلسێکی خێرە، داواکەم لە خوا بۆ خاتری ئیسمی عەظەمی خۆی ئەم مەجلسە بەو مەجلسە بگێڕێکە سەکینەتی خوای پەروەردگارمان بۆ دابەزێ، ڕەحمی خوای پەروەردگارمان بۆ دابەزێ، خوای گەورە لە مەلای ئەعلا باسمان بکات و لێمان وەربگرێت. بابەتی ئیخلاص کاریگەری لەسەر پەروەردەی تاک، لەسەر زانای ئاینی، لەسەر بانخواز، لەسەر قائد سەرکردە، بابەتێکە علاقەی بە هەموو کاتێکمانەوەیە، هەموو کردەوە و هەموو کردارێکمانەوە. کاتێ لە زمانی عەرەبیە ئەڵێ کاکە گیان ئەمە عەسەل خالص، یعنی چی؟ یعنی خالیە من الشوائب. شوائب بە چیەوە تێ شوائب؟ هەر شتێک لە ئەسڵی مادە نەبێ ئەو پێوتێ شەوائب. هەر شتێک لە ئەسڵی مادە نەبێ، هەنگوێنێ شەکری تیابێ شەکرەکە شەوائبە، ئاوی تیابێ ئاوەکە شەوائبە، هەر شتێکی تیابێت لە قەول و فعل کردەوەی ئینسانی مسلمانیش هەر شتێک دەرچوو لەوەی کە بۆ خوا نەبوو، یعنی ئێمە ئیمان چییە؟ قەول و عەمەل. ئەم قەول و عەمەلە لە 99% بۆ خوا بێ، یەک دانەی بەشی نەفستی تێکەوێت، شائیبەیەکی تێکەوێت، خوای گەورە بێپێویستە لەبەرەوەی کردەوەیەک بکەی غەیرە خوای تێکەڵکەی و لە هەموو شتێکیش نزیکترە ئینسان تێکەڵ بەکردەوەی بکات. دەماوەی محازەرەکە چەند کاتەکە کەمە، ئەو عنوانە یعنی مجەلەدات هەڵەگرێ، ئەوەتانی هەر شتێکە تێکەڵ کرد خوای گەورە پێپێویستە لەوەی کە شتێک بۆ خوای بکەیت و غەیرە خوای بەشدارکەی. لە هەموو شتێکیش زیاتر داوا بکە بیکەی بە هاوڵی خوا نەفسی خۆت. بۆیە پێغەمبەری صلی الله عليه وسلم نەفسی پێش شەیطان خستووە، اللهم إني أعوذ بك من شر نفسي ومن شر الشيطان وشركي ومن شر الشيطان وشركي. بارد روايتك هاتو الشيطان بيلانكاني. بۆیە کاتێ ئەڵێ کامەدا خلص يخلص التخليص، تخليص باب تفعيلا، يعني چی؟ يعني التنجية من كل شائبة. شائبة ئێستا من مقدمەیەکی شارەتی پێکەم، دواتر ئەگەر کاتە بڕۆمە سەر شائبە چییە لە عەمەلی ئیسلامیە؟ شائبە شهرەتە، بە دوای شهرەتە بگەڕی، هەمووی بەڵگەی لەسەرە بەپێی ئایەت فەرمودەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. شائبە چییە؟ حبی مالە، عەمەلێک بکەی لەبەرەوەی پارە دەستکەوێ. شائبە چییە؟ ڕیاسەیە، پۆستە، منصەبە. شائبە چییە؟ ڕیایە، سمعەیە. ئەمانە هەمووی بەڵگە هاتوون، ئەمانەش زۆر نزیکن. بۆیە قورسترین عیبادەت لە ئیسلامە، لە هەموو ئەدیانی سەماویە، قورسترین عیبادەت ئیخلاص. لەم عیبادەتە قورسترمان نییە، شەو و ڕۆژی بۆ نییە. نیوەی شەو هەڵسە ئیشێک بکەی، شەیطان بەیانی حەزەکە بیگەیتە خەڵکی بڵێ من ئەو ئیشەم کردووە. بۆ ئێزانیان لە پێناسەکەی ئەفەرموون ما أريد به وجه الله من أي عمل كان. قورسە تۆ تەنها خواد مەبەست بوو. بۆیە کاریگەری ئەڵێم ئیخلاص لەسەر پەروەردەی تاک، پەروەردە قورسە. لە بەڵگەکانە نەهاتووە لە قیامەتە بڵێ کەسێک نوێژی زۆر بوو لە میزانە حەسەناتی وایە، ڕۆژووی زۆر بوو، ئەفەرمی حوسنی خولق. پەروەردە سێشتە کورتی کەینەوە، ئەساسەکە ئیخلاصە. ئەوەی لە ئیخلاصە دۆڕاندی چەند زانا بێت، چەند قائد بێت، چەند بەخشندە بێت، پەروەردە نەکراوە. پەروەردەی ئیسلامی ئەڵێ، پەروەردەی ئیسلامی نەتیجەکەی لە قیامەتە بەدەستهێنیت، بۆ دنیا نییە. دوو، موافقەی شەرعە، ئەو ئیشەی کە تۆ ئەیکەی بەپێی ئەو شەرعە بێت، ئینجا تۆ پەروەردەیەکی ئیسلامی کراویت. ئەوە شەمانە زۆر هەڵەگرێ، هامانە هەر یەکیان فەرعن. من زۆر جار وتومە قورئان خوێندن زۆر پیرۆزە، لە کاتی وتاری جمعەی حرامە بیخوێنی. من هیچ لە وتارەکە تێناگەم. لە ئەوروپام کابرایەکی ئەژنەبی وتارم بۆ خوێنێ، ئەبێ دانیشم گەورەتی عالم بێ، بێ دانیشی گوێی لێ بگری، هیچیش تێناگە، حرامە قورئان خوێنی. کابوو خەڵک غەڵەت تێبگا دوای بڵێ کاکە وتان ئێوە قورئانتان خۆش ناوێ، ئێوە سەلەواتان خۆش ناوێ. کاکە من ئەگەر بەهۆی قورئانەوە بڕۆمە جەهەنەمەوە با بڕۆمە جەهەنەم قورئان ئەخوێنم. نە کاکە گیان، پێغەمبەر صلی الله علیه وسلم پێم ئەڵێ چۆن خوا بپەرستم، لەکوێ ذیکرەکە دانێم. کورت هاتووە ئیسلام لە ذیکر و ئادابە. ئەم ذیکرە لە پێغەمبەرەوە وەریەگرم، ئادابەکەشی لەکوێ داینێم پێغەمبەری خوا پێم ئەڵێ صلی الله علیه وسلم. کەمترین گۆڕانکاری ڕوو بدا لادانە، لە ماڵ دەرچۆ ئایەت الکرسی بخوێنە. ئایەت الکرسی خوێن سوننەتێکت خستە گڵۆ. ئایەت الکرسی گەورەترین ئایەتە لە قورئانە. کەوابوو بزانم ئەو ئایەت الکرسیە لەکوێ پێغەمبەری ئازیز صلی الله علیه وسلم دایناوە. ناڵێن ئەو دوعا کە لە ماڵ دەرەچم اللهم انی اعوذ بک ان اضل او اضل او ازل او ازل لە ئایەت الکرسی گەورەترە. ئەو کەلامی خوایە، اعظم ئایە. بەڵام لەو شوێنە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بۆم دانێ کەوابوو ئەحسەن عەمەل ئەوەتانە من ئا لەو ماڵە دەرچووم ئەو دوعا بخوێنم. ئایەت الکرسی ئەحسەن عەمەل نییە بۆ من. چۆن لە سوننەتی نوێژی بەیانیە ئەحسەن عەمەل سورەتی ئیخلاسە. بڕۆم مڵێم کاکە من وەڵا حەزەکەم زیاتر لە خزمەتی خوایە بم سورەتی تەبارەکە خوێنم. کەوابوو خاڵی دووەمی پەروەردەی تاکی مسلمان یەکەمیان ئەو ئێستا باسمان بەس باسی یەکەمە کە ئیخلاسە، دووهەم ئەوەتانێ تۆ عەمەلەکەت ئەحسەن العەمەل بێ نەک ئەکثەر العەمەل و موافقەی بەڵگە نەبێت. خاڵی سێهەم موافقەکردنی، ئەمە کورت یەکەمە من نەزانم پیا ناگەم، ڕازی بوون بە قەدەری خوایە. کورتی کەرەوە ئەو کەسەی ئەم سێ شتەی تیا بوو ڕازی بووی بە قەدەری خوای پەروەردگار هەر لە شکڵی خۆت. ئێستا نابینن نەخۆشی غەز و ڕووی کردۆتە سیاسەتمان، غەزوی ئەوروپی ڕووی کردۆتە فکرمان، ڕووی کردۆتە هەڵسوکەوتمان. نابینن زۆربەی ئافرەتانی مسلمانان بگرە هەندێ لە پیاوانی سەرقاڵی عەمەلیاتی تەجمیلن، هەر لە شکڵی و ئەبینی سێرەکەی ڕازی نییە بەوەی کە ئەو قەدەر خۆتان ئەزان ڕازی بوون بە قەدەر، بە بەردەوام بوون لەسەر تاعەت، سەبرت هەبێ لەسەری، بەردەوام بوون لەسەر مەسائلی مصیبەتەکان سەبرت هەبێ و ڕازی بی لەسەری، لە سەرکەوتنەکان ئینسان شاکر بێت و تووشی غرور نەبێت تا کۆتایی. کەوابوون لێرە ئەم سێ خاڵە لە گیانی ئینسانی مسلمانە هەبوو، ئەو کاتە بەروبوومی ئەبێت، بەروبوومی ئەو کاتە حسنی خلوقەکەیە کە لە قیامەتە پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم قورسترین شت لە میزانە حسنی خلقە. بۆ لەبەر ئەوەی ئەو عیبادەتە بەرهەمی هەبووە، نوێژەکە إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر، ڕۆژوەکە لعلكم تتقون، وانیە بەخشینەکە کە تۆ داوتە ڕۆژوەکەی تۆ کە وای لێت کردە خوا پێویستی بە ئاو خواردن، ئاو نەخواردنی ئێمە و نان نەخواردنی ئێمە نییە. تاو ئەمەیە ئەگەر خوا یارمەتی ئینسانی دا کە تەنها خوا ئاگای لە دڵە بۆت نییە کەس شایەتی بداتە سەر دڵی کەسێ، وەکو ئیمامی زورجانی فەرمیێ ستر بین العبد و بین الله تعالی. ئیخلاص ئەو سترەیە کەس نایزانێت، ئەو سڕەیە بەس خوا ئەیزانێ. لا يعلمه ملك فيكتبه ولا شيطان فيفسده. شەیتان دواتر ئیشارەت پێکرد کە هێزی بە قوەتی مسلمان زاڵ بێتە سەر شەیتانە ئیخلاصە. بۆیە ئەساسی هەموو کردەوەیەک غایەتی هەموو تاکێکی مسلمانە ئیخلاص یعنی تەوحید. یعنی یەکێ پرسیار بکە ئیخلاص، ئیخلاص یعنی تەوحید، کە هەر کە مخلص بوو یعنی موحدی، ئەو کاتە ڕزگارت بێت لە شرکی ئەکبەر. ئەوە هەر لە ئینسانی تاکی مسلمانە بێ خۆی پارێزە، چونکە دین هەموو خاتە خەتەریاتەوە ئەگەر مانعێک نەبێت، جگە لە سێشت کە قسەکردن بە خوا، بە پێغەمبەر صلی الله علیه وسلم، بە قورئان. ئەمە عوزر بە جەهلی تیانی ئەم سێ خاڵە. قل أب الله وآياته ورسوله كنتم تستهزئون لا تعتذروا قد كفرتم بعد إيمانكم. ئەمە مەجالی تیانە بڵێ کاکە وەڵا فڵان کەس عوزرێکە بوو بۆ پێکەنین کردی. کابوو ئیخلاص لەوەی کە من خۆت لە شرکی ئەکبەر بپارێزی، لە شرکە بچووکەکەش کە ئەڕۆینە سەری. ئیتر هیچ عەمەلێک چەند گەورە بوو خالی بوو لە ئیخلاص، علەما ئەفەرموون لا ئەجرە له لا ثواب لها بۆ عیبادەت کە مؤنثە. ئەوە خاڵێکە بێ هەمومان ئاگامان لێبێ. ئیفراد الحق بالقصد، تەنها خوای گەورەم لە خەیاڵە بێ. ئەزانی چی ڕوئەدا؟ جاری وا هەیە ئینسان بە مخلصی ئیش ئەنجام بدا، دۆستەکەت کە زۆر دۆستە لەگەڵتە تێگیرێ، لەبەرەوە بەویستی ئەو قسە ناکەی. جاری وا هەیە کەسێکیشەیە زۆر نەیارتە، کردەوەکەت و قەولەکەت دەگەڵێ یەکەگرێتەوە، صدقەکە وهو کەذوب. ئەمەیە پەروەردە. پێغەمبەر صلی الله علیه وسلم فێرمان ئەکات ئەگەر بێت و شەیطانیش ڕێی کەوتە حەقێک، من حەقەکەم لە دینەکەی خۆمەوە وەرگرتووە، لەو خاڵە ئەڵێم ڕاستی کردە چەنە خۆی درۆزنە. ئیتر من تەماشا ناکەم من معاملە لەگەڵ کێ یەکەم، من معاملەم لەگەڵ خوای پەروەردگارە، خەڵقم لەبیر چووە. ئەمە قورسە، ئاسان نییە. نەبوونی ئەمەیشە زۆربەی کێشەی موسڵمانان ئەمڕۆ کە تیامانە. جاری وایە حەق لە یەک وەرناگرین، جاری وایە هەڵەی خۆم نابینم، هەڵەی جەمعەکەم نابینم، هەڵەی حزبەکەم نابینم، هەڵەی مامۆستاکەم نابینم، چاکەی بەرامبەرەکەشم نابینم. ئەگەر ئینسان خۆی ڕاست کردووە لەگەڵ خوای پەروەردگارە، وەکو ئیبراهیم ئەدەمە فەرمی الاخلاص و صدق النیەتی مع الله. حتی ئەندێ لە علەما فەرموون جیاوازی بینی صدق لەگەڵ ئیخلاصە چی؟ ئەڵێ الاصل صدقە، ئیخلاص فەرعە. هەر کەس صادق بوو لەگەڵ خوای پەروەردگارە فەرعەکانی جوان دەرئەچێت، وەکو سایلی کوری عەبدوڵڵا فەرمێ ئەن یەکونە سکون العبد وحرکاته لله. بێدەنگیت، جوڵەت، وەسانت، توڕەییت، خۆشویستنت تەنها بۆ خوای گەورە بێت. زۆر کەڕەتەیە من ئەوەی کە لە پاڵمە زۆر شایستەی گلەیی کردنە، بەس ژیان زۆر بە خۆشی لەگەڵ ئەبەمە ڕێوە. ئەوەیشی کە ڕەخنەم لێ ئەگرێ زۆر جێگای ڕێزە قسەی لێ وەربگری، بەڵام لەبەر ئەوەی نەفسم زاڵە بەسەرمۆ ئەو کاتە توڕەبوونم بۆ خۆمە و ڕازیبوونیشم بۆ خۆمە. ئینسانی موخڵس کە پەروەردەیەکی ئیسلامی کرابوو بۆ خوا توڕە ئەبێت و بۆ خوای گەورەش لە خەڵک ڕازی ئەبێت، سەیر ناکا بزانم خۆی چی ئەیەوێ. بۆیە حەتتا موخالەفە کردنی نەفس بەهەشت زۆر لە ئینسان نزیک ئەکاتۆ. ئەو ئایەتە کە لەسەر زبانی یەکێکتان بێ کە فەرمێ فأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى. دوو شتی ئیشارەت پێ کرد، لەگەڵ خوا، مەقامی خوا، لە عەزەمەتی خوای گەورە ئینسان بترسێ، مخالەفەی نەفسی خۆی بکات. بۆیە نسیان و ڕؤیەت الخەڵقی، لە بینینی خەڵکی لەبیر کەیت، بینینی خەڵکی لەبیرکردن، بدوام النظر الى الخالق، بەردەوام ئینسان لەگەڵ خوای پەروەردگارە بژی. استواء اعمال العبد في الظاهر والباطن، یا ئینسان ئایا من بە تەنها وام باوەڕتان هەبێ ئەم باسە زۆر کەڕەت ئینسان وەکو ئیمامی مالکە فەرمیێ من هەر شتێ خۆم جێبەجێی کەم ئینجا بینووسمۆ ئەبێ شت نەنووسین. زۆر لە زانایان باسی جیهادیان نووسیوە و لە زەمەنی ئەوە لەوە چێ جیهادی نەکردبێ باسی زەکاتی نووسیوە و پارەی نەبووە زەکات بدا، کەوا بەڵام ئینسان شەرمەکە جاری وایە باسی ئیخلاص بکات. ئەم باسە ئەوەنە قەزیەیەکە لەگەڵ چاوە، لەگەڵ گوێیە، لەگەڵ دڵە، لەگەڵ هەڵسوکەوتە، لەگەڵ تەوقەیەکتە، لەگەڵ سەردانی خزمێکت. کاکە کاکە ئەڵێ ئامۆزاکەت نەخۆشە. کورە کاکە گیان هەموو خەڵکەکە ڕۆژ حەیامان چوو با بڕۆین. ئا لەوێوە حەیامان چوو بۆ خوا نییە. ئا لەوێوە ئینسان تێکەوت. کاکە با فڵان کەس ئاشکەیرۆ. کاکە بۆ کاکە گیان بەخوا ئەوە پێش ئێمە من شت ڕووی ئەدا زۆر سەیر بوو. جاری وا هەبوو کاکە گیان ئەوەتانێ وەڵاهی ئەو شەڕەی غەزە خەریکە ئەوەستێتەوە. کاکە حەیامان چوو ئێمە هیچمان نەکرد. ها ئا لێرەوەیە تۆ خوای ئەکرد ئێشە لەسەر مسلمانان لا ئەچوو ئەو دەسەی ئەیگەیەنیە من شەرت نییە ئەو کەسەی کە لە ئیخلاسەوە دوور بوو ئەیەوێ قسە لەسەر زبانی خۆی بێحەق ئەیەوێ ئەم قسەکە بڵێ لە مەجلیسێک دانیشتووە پێشەوەی سەرەی بێ قسەکەی بکرێ زۆر خەفەتی پێخوا مسلمانی مخلص ئەوێ ئاڵاکە سەر بێت حەقەکە بوترێت با تۆ نەیڵێیت گرنگ نییە نە ئەسڵەن حەزەکەی خۆت نەدوتبێت ئەو کاتە زیاترە کە دواتر باسێک ئیمامی شافعی فەرمیێ واللهی تەمەنا ئەکەم ئەم علمەم هەموو کەس بیزانێ بەڵام پاڵ نەدرێتە منو. ئەمانە بە ئاسانی نەبوونەتە ئیمامی موسڵمانان کە ئومەت قەرزاریان بێ دوعایان بۆ بکەین. جا کەوا بوو لێرە کە ئەفەرمێ ئینسان وای لێ هات استواء اعمال العبد في الظاهر والباطن صرف العمل متقربا به الى الله وحده لا رياء ولا سمعة ولا طلبا للدنيا ولا تصنعا للخلق. تەنها ئەوە بتا ئینسان ڕەجائی ثەوابی خوای پەروەردگاری هەبێ، لە عقابی خوا بترسێ، تەماعی ڕازیبوونی خوای پەروەردگاری هەبێ عز وجل. یعمل ولا یحب ان یحمده الناس. کام لە ئێمە کەم هەیە ئێسە مێژووی خۆی نەفرۆشێتەوە بە خەڵکی؟ هەر لەو سەنتەرەی خۆتانە بیگرە برایەک احتمالە لە بابێکە شایستە بێ عقوبە بدرێت. لە کاکە گیان من چیم نەکرد؟ پیر بووم لەناو ئەم سەنتەرە ئێستا تۆ هۆی کردەوەی خۆت نابێ بفرۆشی تۆ خەڵکی بۆ خوا کردوتە جارێ بزانم خوا وەری گرتووە یا وەری نەگرتووە. ئەو بابێکە زۆر زۆر ئاگامە لێبێ. مسلمان ئەوەتانێ چاکەی خەڵکی لەبیر ناکەی، خراپەی خۆت چاکەی خەڵکی ئەسڵەن بەردەوام لەبیرتە، خراپەی خۆت لەبیر ناکەی. نابێ خۆت چاکەی خۆت باسکەی، ئەبێ خەڵک لەبیری نەکا بڵێ خوا پاداشتت داتەوە، مێژوویەکت هەیە، بەڵام لەگەڵەوە حەق هەر حەقە. جا بۆیە بەڕاستی کەسی موخڵس زانایان وتیانە مە یەکتم حەسەناتی کەما یەکتم سەیئاتی، هەوڵەدا چۆن خراپەمان یا ڕەبی خوایە سترم کەی، سوننەتە. اللهم استر عوراتی وآمن روعاتی، داوا لە خوا کەی خوا سترمان بکات. ئاوا چۆن لە خێزانت، لە برات، لە ڕۆڵەی خۆت عەیب و عاری خۆمان ئەشارینەوە؟ وەڵڵا ئینسانی موخڵس حەسەناتی خۆی وا ئەشارێتەوە. ئاگاشمان لەوە بێ کە زۆر کەڕەت خۆمان بە تەئویل شت دروست نەکەین لەبەرئەوەی چاکەی خۆمان بدەینە ژێر خەڵکە. کاکە جاری وا هەیە مامۆستا وا باشە و وا خراپە. ما یستوی عنده مادح و ذام، هەر کاتێ وام لێ هات کە تۆ ڕەخنەم لێ ئەگری، ئامۆژگاریم ئەکەی، بەڵکو بێ زیاتریش خۆشتم بێ لە کەسێک کە هەر مەدحم بکات، چونکە صدیقک من صدقک لا من صدقک، ئەوەیە کە ڕاستت لەگەڵا بکات نەک ئەوەیە ئەشەن و بیلات بۆ بکات. حوکمی ئیخلاص مامۆستاکانم، حوکمی ئیخلاص واجبە لە هەموو کردەوەیەکە دووبارە ئەبێتەوە. بۆ؟ چونکە خوای پەروەردگار فەرمانی کردووە، فەرمێ وما امروا الا لیعبدوا الله مخلصین له الدین. ئەمە یەک ئەمری کردووەتە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فاعبد الله مخلصا له الدین. ئەمە بەڵگەکان هەمووی ناخوێنمەوە لەبەر کەمی کات. فەضلی ئیخلاص چییە؟ خاڵی یەکەم، ئێمە شەیطان سەرچاوەی هەموو شەڕێکە. خوای پەروەردگار عز وجل فەرمی قال فبعزتك لأغوینهم أجمعین إلا عبادك منهم المخلصین. من ئەو ڕیوایەتەیە خوێنم، مخلصین پێغەمبەرانن، مخلصین هەموو کەس ئەگرێتەوە کە ئیخلاصی هەبێت، کە ئەوە ڕیوایەتی باقی سەبعەیە کە جگە لە نافع و حەسەن. کەوابوو چی بوو؟ لێرەیە ئینسان لە فڕوفێڵی شەیطان مخلص بە خوای گەورە ئەتپارێزێت، إلا عبادك منهم المخلصین. کەوابوو ئەمە خوای گەورە شەیطان زانیەتی دەرک بە هەموو کەسێک ئەبات، بەڵام ناتوانێت دەرک بەرێتە کێ؟ ئەو کەسانەی کە یەکلا بوونەتەوە، بەشی خۆیان لە کردەوەیانە نییە. ئەم پێم خۆش بوو من هات هەندێک شوبهات هەیە ئیشارەتی بکەم، بە کاتم نییە. هەندێک خەڵکەن ئەمڕۆ حتا لە ناو جەمعە، لەوە چێ لەگەڵ ڕێز و حرمەتم بۆ هەموو مامۆسایەکی ئایینی، مامۆسای ئێمەن، لەوە چێ دوو شەهادەی دکتۆرای هەبێ، بەڵام لەو لاوە کە دین وەکو خۆی تێنەگەشتووە دێتە ڵێ کاکە وەڵا سحر لە ئەسلامە نییە. شایەتەکەم بۆ نابێ حەدیسی بوخاری ڕەدەکاتەوە، بۆ لەبەرەوە گەر پێغەمبەری خوا سحری لێکرابێت وەڵای ئەوە دینەکە گەیاندنەکەی کێشاکەوێتە بینی. سحر بدایەتی حەدیسەکە پێت دەڵێ پێغەمبەری خوا صلی الله علیه و سلم خوا لە دینە پاراستوێتی سحر لە دنیای کرا. سحر پشکوە فەرمیێ فدعا عائشە رضی الله عنها شەوێک زۆر زۆر دوعای کرد، فەرمی ئەی عائشە وا من خوای پەروەردگار عز وجل شیفای بۆ ناردم، دوعاکەی قبوڵ کردم. شایەتەکەم لەوە چییە؟ مخلصین پێغەمبەران خوا پاراستونێتی، ئەبێ ئاگامان لێ بێ. بەڵام پرسیارێکتان لێ ئەکەم پێشەوە بڕۆن سەر بابەتەکە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە چوار ڕکاتێ نوێژی لەبیر چووە؟ لەبیری نەچوو، لەبیری چووە؟ بەڵام ئەزانن پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم لەبیرم نەچوو، خوا لەبیری بردمە لەبەرەوە بیکە بە شەرع. خۆڕون و قسەکەم دووبارە یەکەمەوە فەرمی لەم ئەنسە لەبیرم نەچوو، بەڵام لەبیرم براوە لەبەرەوەی ببێ بە شەرع. لەبەرەوە من و تۆ ئێستا چیمان بکردایە ئەگەر چییە بوو؟ کەوابوو لێرەیە ئەوەی هاتێتە سەر ڕەسوڵ الله صلی الله علیه وسلم بۆ تەکمیلەی دین، بۆ شەرعی، شەرع تا خۆی لە ژیانە بۆ شەرع کامل نەبووە. ئایسە خۆ نایشبینن لەم بابەتەوە کە خەڵکێکەیە ڕێک تەعن لە دینە دەڵێ کاکە ئەصحاب بیدعەیان کردووە، کاکە دین کامل نەبووە، تەشبیهی نەبێ دوور لە ئەم بابەتە. مهندسێک دێ خاریتێکت بۆ تەواوکە، ئەم لا ئەو لا ئەو لا، لە کۆتایی ئەڵێ ئەمە زیاد کە ئەمە لابە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئیقراری هەندێ فعلی صحابەی کرد و بە هەندێکیش فەرمی من رغب عن سنتی فلیس منی. بە ئیقراری رسول الله صلی الله علیه وسلم بوو بە دین بۆ ئێمە. کەوابوو لێرە ئەم قسە بۆ ئەڵێم مخلص خوای گەورە خۆی هەڵی بژاردوون، لە دینیان پارێزراو بوون، پێغەمبەران سەڵات و سەلامی خوایان لەسەر بێ. لە ئەوە خاڵی یەکەم کە ئینسان لە فڕ و فێڵی شەیتان ڕزگاری ئەبێت. دوو، ئینسان ئەگەر خوای گەورە پێی ببەخشێت بەهەشتت پێ ئەبەخشێت. مخلصین بەهەشت بۆ مخلصین هەوەکو بەڵگەکان من ئیشارەتی پێ ناکەم. خاڵێکی کەش کە زۆر پێویستمان پێیەتی زۆریش دوعا بکەین ئەمڕۆ خوای گەورە غل و حقد لە دڵمان دەرکا بەرامبەر مسلمان. نەخۆشیەکە ئەمڕۆ نەزەر، غەیبەت و مسلمان لە دڵمانە شتێ بەرامبەر براکانمان. بابێکە زۆر زۆر ترسناکە. پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم ثلاث لا يغل عليهن قلب المؤمن. یەکەم إخلاص العمل. اخلاص العمل مانای چییە؟ مانای وتە خوای پەروەردگار هەر کەسێ دەست بگرێتە ئەم سێ شتەوە خوا دڵی لە حقد و غیل پاکەکاتەوە بەرامبەر موسڵمانان. وەڵاهی ئەوەی خوا پێی ببەخشێ ڕقی لە موسڵمان نەبێ بە ئیسراحەتی خەوێت. ئەمڕۆش ئەگەر بێت و دڵ پاک نەبێتەوە بەرامبەر موسڵمان ئەمە بۆتە فیتنە. مەعقوڵە من بە مێزەرە و بە ڕیشێکەوە بێم سەبی موسڵمان بکەم جمێنی سەر جادە بێنم هەموو دنیا بیبیسێت؟ خەمە زۆر ترسناکە. جا ئەو کاتە گەر دڵت پاک بوو بەرامبەر موسڵمان باوەڕتان بێ شەو زۆر بە ئیسراحەتە خەوی. حەز ناکە هیچ موسڵمانێک تووشی زەرەر بێ، حەز ناکە هیچ موسڵمانێ هەڵە بکات. کام موسڵمان کە تۆ لە مەنهەجیش لار بێ لەگەڵتە پێت خۆش نیە وتارێکی هەڵە بخوێنێ چونکە خەڵکەکە بە هەڵە ئەچێت تۆ بیرت لە لای حەقە. ئینجا ئیخڵاسە ئەوە ئەبەخشێتە ئینسان کە عولەما ئەفەرمێ یطهر قلبک من الحقد والغل والخیانە. خوای گەورە بیبەخشێتە هەموومان دڵمان پاک بێتەوە بۆ خاتری ئیسمی ئەعظەمی خۆی. پاشان ئینسان قەت خۆی بەکەم نەزانێ. من دووشت هەبوو لە مەسئلەی غەزە. یەکەم ئەوەی کە دوعا هەموو کەس پێی کراوە، ئەوەی دوعای بۆ نەکردووە بەردەوام ئێسەش تۆبە بکات لە تاوانە ژیاوە. چونکە ئەمە ئیشی هەم تا تاک تاکی موسڵمانە بە خێزانمان بڵێن یانی لەوە ئەچێت یانی من موسڵمان ئەناسم لەوە چێت لە نوێژێکە دەرچوو بێت دوعای نەکرد خۆی بە تاوانبار زانی بێت. تۆ چۆن تێر نانت خواردەوە تێر ئاو خواردەوە تێر خەوتیت و لە ئەمنی ئەژیت و براشت لە برسیە ئەمرێ. کەوابوو ئینسانی موسڵمان سیلاحێکی گەورەی هەیە دوعا، دووهەم هەوڵدان بە یارمەتیدان. ئەگەر ئەگەر چی بۆ لەتکە خورمایەک اتقوا النار ولو بشق تمرە بە لەتە خورمایەکیش بێ ئینسان هەوڵ بدا کەم نییە بۆ میزان. جاری وایە ئەم دەرسێک ئێمەی خوێنین ئیخلاص نیەت تجعل العادة عبادە. شتی بچوک زۆر گەورە ئەکاتۆ شتی گەورەش زۆر بچوک ئەکاتۆ دوایی ئەگەر پیا بگەم باسەکەم کابرا کوژراوە لە جیهادا بووە لە ڕۆژی قیامەتە خوای گەورە ئەفەرمێ چیت کرد لە نیعمەتەکان ڵێ قاتلت فیک حتی استشهدت قال کذبت بل قاتلت لان یقال جریء فقد قیل عالمی قرائات بووە دەرزی وتۆتەوە چونکە هیچ کەس لە عیلمە تا قۆناغی تەڵەبایەتی نەبڕێ نابێتە عالم ئەڵێ خوای پەروەردگار قرأت فیک القرآن قال کذبت بل قرأت لأن یقال قارئ فقد قیل خوا پەنامام دا کەوابوو ئەم شتە گەورانە هەمووی بچووکە بێتەوە لە میزان محاسەبەی لەسەر ئەکرێ بەڵام کەسێکیش ئاوی داوەتە لەگەڵ ڕێزم بۆ ئێوە سەگێک ئەوەنە گەورەی کردووە ئیخڵاسەکەی بۆ سەبەبی چوونە بەهەشتی کەوابوو ئەم قسەم بۆچی بوو بۆ ئەوەی پێکەوە بڕۆینە خزمەت ئەم فەرموودە صەحیحە کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمی انما ینصر اللە هذه الامە بضعیفها بدعوتهم وصلاتهم واخلاصهم. ئینسان بە لە شوێنێ بە تەنهایی ڕووەکەیتە خوای پەروەردگار لەچێ خوای رب العالمین ئەو دوعای تۆ بکاتە سەبەبی سەرکەوتنی موسڵمانان وە خۆشتان ئەزانن لادانی هەم و غەمی ئینسان ئەو سێ کەسەی کە کەوتنە غارۆ چی بوو؟ سەبەبەکەی ئەوە بوو هەر یەکەیان بە کردەوەیەک خالیصا بیر بکەنەوە چی کردەوەیەکت بۆ خوای پەروەردگار کردووە عز وجل خالیصا بەوە لە خوای گەورە داوا بکە خوای گەورە هەر سیانیانی لە غارەکە ڕزگار کرد. حەسانی کوڕی ئەبی سینان خێزانەکەی شتێکمان بۆ گێڕێت ئەڵێ ئەڵێ شەوان دایک چۆن مناڵ ئەخەڵەتێنێ تا خەوی لێ ئەکەوێ ئەهاتە ژێر ئەو پێخەفەوە کە تە قسەی بۆ ئەکردم و تا خەوم لێ ئەکەوت دوایەوە ئەڕۆشت دەرئەچوو دەستی ئەکردە شەونوێژ تا پێم وت یا ئەبا عەبدللە لم تعذب نفسک کم تعذب نفسک چەند عەزیەتی نەفسی خۆتە دەی ارفق بنفسک بە بەزەی بە نەرم بە لەگەڵ نەفسی خۆتە فقال ویحکی اسکتی یوشک ان ارقد رقعدة لا اقوم منها زمانا. یعنی ئینسان نازانێ ئێستا ئەم جەلسەی ئێمە ئاخر جەلسەی لە تەمەنمان یانە هەموو شتەکانمان وایە هەرکی حتا مەسئلەی بابی ئەم بابەتە ئینسان بیری لێ بکاتەوە ماڵ و مناڵیشت ئاسوودە ئەبێ کە تۆ لە ماڵ دەرئەچی لەوچی ئاخر جار بێ چاوی خێزانەکەت ببینێت ئاخر جار بێ مناڵەکانت ببینی ئەو کاتە ئینسان دائیمەن بە نەسیحەت و بە دوعای خێر و بە ئیخلاص و تەعامل لەگەڵ یەکە ئەکەن. هەروەها پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمیێت کە لە بەروبوومی ئیخلاصە چییە لە ڕۆژی قیامەت سەدەقەکە نییە تۆ ئەخاتە ژێر سێبەری عەرشی ڕەحمان. سڕەکە سەدەقە نییە خەڵک زۆر سەدەقە ئەکات ئەی نهێنیەکە چییە؟ ورجل تصدق بصدقە فأخفاها علەکە لێرەیە. حتى لا تعلم شماله ما تنفق يمينك. ئیمامی بوخاری و موسلیم ڕیوایەتیان کردووە. ئەم سڕەیە کە بەم ئەوەنە بە ئیخلاسی کردوێتی بە دەستی ڕاستی ئەیبەخشێت دەستی چەپی پێی نەزانێت. ئەمەیە لێرە سبعة يظلهم الله في ظله يوم لا ظل إلا ظله. صدقة السر تطفئ غضب الرب وەکو پێغەمبەری خوا ئەفەرمێ صلی الله عليه وسلم. ئەو ئوممەتانی پێشوو بە ماوەیەکی کەم خوا سەری خستن ئەم پەروەردە کرابوون. ئیمامی عەلی کوڕی حوسێن ئەفەرمێ کاتێ وەفاتی کرد شتیان سەیرەکەن شانی ڕەش بۆ تۆ. دوای ئەوە بۆیان دەرکەوت چەند ماڵ هەیە ئەم پیاوە خۆی شەوان بە نهێنی شتیان بۆ ئەبات کەس پێی نەزانێت. چۆن زانیان؟ لەگەڵ مردنی ئەو ئەو ماڵانەی کە شتیان بۆ ئەڕۆ شتەکان نەما. خوا لە دوای مردنیشی بۆی کەشف کرد، خەڵک دوعای خێری بۆ کرد. لەبەرئەوەی برا بەڕێزەکانم بەڕاستی ئەم بابەتەی کە باسیەکەی بێمە سەر ئەو فەرموودانەیش هەر کاتێک کاتم تەواو بوو ئیشارەتێکم بۆ بکەن ڕائەوەستم با دوایی تانەکەمیش بگەڕێمەوە. باشە ئەوەی کە باسکم شەوائبی ئیخلاص چییە؟ ئەو شتانەی کە تێکەڵ ئەبن. ما ذئبان جائعان أرسلا في غنم بأفسد لها من حرص المرء على المال والشرف. سوور بوون لەسەر پارە لەسەر حسابی دین و لەسەر پۆست لەسەر حسابی دین، دوو گورگی برسی بکەونە ناو مەڕ و ماڵات چەند زەرەری لێ ئەدەن، ئەم دوانە ئەوەنە زەرەریان بۆ دینی ئینسان زیاترە. خوا پەنامان بدات. جا نافەرمێ رسول اللە صلی اللە علیە وسلم ڕۆژێک دێتە سەر ئوممەتمە خەڵکی قورئان ئەخوێنێت و داوای پارە ئەکەن. ليأتين أقوام من أمتي يقرؤون القرآن وانێ فيسألون المال كما قال صلى الله عليه وسلم. فەرمێت کاتێ عمران تێپەڕی بەلای کەسێک وتی إنا لله وإنا إليه راجعون، چی بۆ؟ وتی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمووی ليأتين أقوام من أمتي يقرؤون القرآن فيسألون الناس به. جا فەرمووی پێغەمبەر صلی الله عليه وسلم من قرأ القرآن فليسأل الله. ئەوەی قورئان خوێنێ با داوا لە خوا بکا. بۆیە علمی شەرعی حرامە بفرۆشرێت. ڕای ڕاجح ئەوەتانێ علم عیبادەتە، عیبادەت بۆ پارە کرا ئیخلاصی تیا نامێنێت. دوو کەسێک هاتە خزمەتی پێغەمبەر صلی الله علیه وسلم، یەکێک لەوانە ناو واللهی مامۆسایەکی بەتوانایە لە قورئانە، واللهی زۆر دەنگی خۆشە، ڕکە کەی قورئان بۆ مسابەقەی دەم خۆشی هاتووە؟ قورئان ئوممەت زیندوو ئەکاتەوە. با هیوا هەیە هەر کاک لەگەڵ هەموو ڕێزێکم بۆ هەموو مامۆسایەک و هەموو دەنگخۆشێ خوا ئیخلاص بە هەموو لایەکمان ببەخشێ، کابرا شەو بیرەی خواردۆتە لەبەرەوە بەیانی قوڕگی ساف بێت. خوای گەورە پەنامان بدات. بۆیە کەسێک هاتە خزمەتی پێغەمبەر صلی الله علیه وسلم وتی پێغەمبەری خوا ئەڕەئەیتە رجلا غزا یلتمس الأجر والذکر، جیهاد ئەکات چاوەڕوانی ئەجرە لە خوا، لەگەڵ ئەوەشە چاوەڕوانی ناوی هەبێت. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە وەڵامە وتی ما له؟ فقال رسول الله صلی الله علیه وسلم لا شيء له، فأعادها ثلاث مرات يقول له رسول الله صلى الله عليه وسلم لا شيء له لا شيء له لا شيء له إن الله لا يقبل من العمل إلا ما كان له خالصا وابتغي به وجهه. ئەوە تانیە کابرا عەمەلەکەی هەیە جیهادە، بەڵام ئەیەوێ لە ناو خەڵکە عەمەلەکە هەیە دەرزی قورئان ئەڵێتەوە، حەزەکا لە ناو خەڵکە ناوی هەبێت، بڵێن مامۆستایەکی زیرەکە، مامۆستایەکی بەتوانایە، یعنی خوا پەنامەندە. ئەمە لە هەموومانەوە نزیکە زۆر. ئەمەیش یەکێ لە شەوابە کە تێکەڵ بە کردەوە ئەبێت، کە ئەمەیشە چییە؟ ئەوە تا خوای رب العالمین عز وجل کە لەو فەرموودە قودسی هاتووە ئەفەرمێ خوای گەورە فەرمی إني خلقت عبادي حنفاء كلهم وإنه أتتهم الشياطين فاجتالتهم عن دينهم فحرمت عليهم ما أحللت لهم وأمرتهم. ئەمەش زۆر شت هەڵەگرێ بەڵام دەرزی ئەوە نییە. ئەوانەی حەڵاڵ حەرامەکەن و حەرام حەڵاڵەکەن ئەوانە ئیشی ئیشیان شەیتانە، ئەوە کوفری گەورەیە، ئەوەی کە عەلمانیەکان ئەیکەن ئەمڕۆ. مەسئەلەی ئیشی شرک دوو شتە، شرکێک لە عیبادەت، شرکێک لە نووسینی حەڵاڵ و حەرام لە دەستور. ئەوە ئیشی خوای گەورە خۆیەتی، هەمووتان لەبەرتانە لە سورەتی کەهف بە جوانی لە ئایەتی پێم وایە بیستە و لە ئایەتی کۆتە ئایەتی سورەتی کەهفە خوای پەروەردگار شرکی عیبادەت و شرکی حاکمیەتی وەک یەک باس کردووە. ئینجا فەرمێ وأمرتهم أن يشركوا بي ما لم أنزل عليهم به سلطانا. ئەمە هەمووی ئیشی شەیتانە، خوای گەورە من و ئێوەش لە شەڕی بپارێزێت. پرسیارێکتان لێ بکەم، نیەت گەورە یان عەمەل؟ بۆ؟ لەبەر ئەوەی تۆ لە ماڵی خۆتە دانیشتویت تەمەنا ئەکەی مزگەوتێک بکەی بە خاڵسی، خوای گەورە بۆتە نووسێت. تەمەنا ئەکەی تۆش. خوای باوکت تۆی بخستایەتە خوێندن و بتخوێندایە و عالم بوای، خوای گەورە بۆ تەمسیان، خوای گەورە زۆر بە ڕەحمە. رسول الله صلی الله علیه وسلم بۆمان ئەکاتە چوار بەشۆ. من هەستەکەم کاتەکەم بەرەو تەواوبوونە ڕاوە، ئەوتانێ فەرمێ مثل هذه الأمة كمثل أربعة نفر رجل آتاه الله مالا وعلما فهو يعمل بعلمه في مالي ينفقه في حقي، ورجل آتاه الله علما ولم يؤتي مالا فهو يقول لو كان لي مثل هذا عملت فيه مثل الذي يعمل. قال رسول الله صلى الله عليه وسلم فهما في الأجر سواء. عەمەلەکەی نەکردووە بەبێ عەمەلەکە بۆتە نووسێ. ئەی ئەگەر عەمەلت کرد و نیەتی لەگەڵا نەبوو خوای گەورە بۆت نانووسێت. بۆ نمونەکان خۆتان زۆرتان لەلایە و عەکسەکەش یەفەرمێ فهما في الوزر سواء. کەوابوو برا بەڕێزەکانم، مامۆستا خۆشەویستەکان، ئەوەیشی کە ئێمە مەجلسێکی عیلمە، پێغەمبەری ئازیز فەرمی صلی الله علیه وسلم من تعلم علما مما يبتغى به وجه الله، حرفێک پێش ئەوەی بڕۆی بیخوێنی، پێش ئەوەی دەرس بڵێ ڕڵا یەک هەفتە دەرس مەڵێرۆ، ئەزانی خەلەل لە نیەتە مەڵێرۆ. ئیمامی عومەری کوڕی عەبدولعەزیز کوڕ عالمی گەورە کتێبی گەورەیان نووسیوە، کتێبی گەورەیان نووسیوە سەبارەت بە عیلم، ئەڵێ کە لە زەمەنی تەڵەبایەتیم لە منافەسەی تەڵەبەکان نووسیومە، ڕێکۆم کردووە، ڕۆشتم دەفنم کرد، خستمە شوێنی ئاو بداتە سەرێ کەس دەری نەکات، چونکە ئەڵێ بۆ خوام نەنووسی بوو. ئیمامی عومەری کوڕی عەبدولعەزیز ئەڵێ کە دەستیە کردە وتار و شت شکی لە نیەتی بوایە، انا لله و انا الیه راجعون، هاتە دوای فەرموو گومانم بێ بۆ خوای گەورە نەبێت. لەو کە ئەو شتە کەمەی بۆ خوا بێ لای خوا زۆر قورسترە لەوەی زۆر بێت و نەفسی خۆمی تێکەڵ بێت. کەوابوو تەماشا کەن چەند ترسناکە. من تعلم علما مما يبتغى به وجه الله لا يتعلمه إلا ليصيب به عرضا من الدنيا، بۆ مەتاعێکی دنیا فێر بیت، لم يجد عرف الجنة يوم القيامة، بۆنی باش دەفەرمێ ناکا پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. جا بێ زۆر شت تەرک کەم. بێنە سەرەوەتانێ فەرقی بینی ڕیا و عوجب چییە؟ یەکێکتان پێم بڵێ ئاژار یارمەتیم بدەن. زان ڕیا چییە؟ ڕیا غەیرە خۆت ئەکەیتە شەریک بۆ خوای پەروەردگار، بۆ خەڵکی ئەکەی. عوجب خۆت نیعمەتەکانی خوا ئەدەیتە پاڵ خۆتۆ. زانایانە فەرموون الریاء من باب الاشراک بالخلق والعجب من باب الشرک بالنفس. ئەی ئەوە چییە کە کورت لە یەک ئایەتە کورت بۆ تۆ بۆ ئێمە؟ فمن كان يرجو لقاء ربه، خوای گەورە ئیمانەمان بداتێ. ئینسان هەموو ئاواتێک تەیە چۆن بە سەربەرزی بگەینە دیداری خوای پەروەردگار، شەرمەزار نەبین. فلیعمل عملا صالحا، با کردەوەی چاک ئەنجا. کردەوەی چاک معلومی جەنابتان یانی چی؟ یعنی موافقەی شەرع، یعنی موافقەی شەرع. ئەمەیە ئەبێ علم بخوێنی. زۆر سەیرە ئەم ساڵ من بینیم خەڵکێکی زۆر بە ئیستیهزاء باسی بیدعەیانە کرد. کورە لە ئیسلامە سێ کەس ببینێت کەسێک زینا ئەکا بێ ستری کات، بەڵام بیدعە و دین تێکەدات، مەنهەج تێک ئەدات. پێغەمبەر صلی اللە علیه و سلم لێی بێدەنگ نەبووە. نابێ ئەوەنە بە سادە تەماشا بکرێ. ئێوە بن کە نەختێ لە دەرس دەرەچم جار جار. ابن حەجەری هەیتەمی ناوتان بیستووە وایە؟ کە طبعا بڕۆ لە هەموو شوێنێک کە فقی مەذهەبی شافعی بخوێنن ئەو پیاوە شەیخ الئیسلامە لەلایەن لێرە تا بگاتە ئەزهەر. ئەڵێ لە هەر شوێنێ بینیتان بڕۆ لاپەڕەی 501 یا 502 لە کتێبی الفتاوى الحديثية، لە هەر کوێ کەلیمەی بیدعەتان بینی وتی حەسەنە وە لغەتەنە. بیدعە لە دینە هەمووی ضەلالەتە. دوایی ڕۆشتنەوە کتێبە دیاریکەن. دوێنێ حتا مامۆسایە کە ئیجازەی وەرگرتبوو، مامۆسایە هات ڕەسمی گرت و بەوتی بۆ مامۆساکەم چەند جارم کتێبی وتێتەوە چۆن ئەمەی بە من نەوتووە. لەڵێ لە هەر شوێنێ بینیتان، چونکە ئەگەر باس لە مەنطق بکەن جنسم هەیە نەوعم هەیە. بیدعە جنسە، نەوعەکەی چییە؟ بیدعەی دنیاوی، بیدعەی دینی. لە دینیە هەمووی ضەلالەتە، چونکە فەرمیوە کل بدعة ضلالة رسول الله صلی الله علیه وسلم. کەوابوو شایەتەکەم لێرە بۆیە هەم وەسام لەسەری فلیعمل عملا صالحا، عملی صالح ئەوەتانێ لە پێغەمبەرەوە وەری بگری صلی الله علیه وسلم موافقە بێت، ولا يشرك بعبادة ربه أحدا. ئەمەیە کە کورتی کردو کە ئەبێ ئیش خالصا لله بێت و ئەبێ صواب بێت، صوابیشەوە تا موافقەی شەرع بێ. ئەگینا خوای پەروەردگار بەخوا هەموو سەر عەرز وەکو جبریل خواپەرست بێ مڵکی خوا زیاد ناکا، هەمووی وەکو شەیطان کافر بێت دژایەتی پێغەمبەران بکات مڵکی خوا کەم ناکا. بۆیە فەرمێ ئەنا. أغنى الشركاء عن الشرك من عمل عملا أشرك فيه معي غيري تركته وشركه. ئیمامی مسلم ڕیوایەتی ئەکات کە وەکو باسم کرد یەکەم شتیش کە نەفسە. دێمە سەر ئەوەی کە من عیلاقەم بە کاتێک یەکسەر ئیشارەتێکم دەنێ، بەس شتێکی سەریع ئیشارەت پێ بکەم، ئەویش ئەوەتانێ. هەمووتان ئەو حەدیسەتان بیستووە، خەتەرترین فیتنە دەجالە. هەموو پێغەمبەران ئومەتیان لێ ئاگادار کردێتەوە. لە دەجال زیاتر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە ئومەتەکەی بترسێت، ئەفەرمێ ألا أخبركم بما هو أخوف عليكم عندي من المسيح الدجال الشرك الخفي. حتى هەندێک لە علەما ئەڵێن شرکە بێتە سێ بەشەوە، شرکی ئەکبەر، شرکی ئەسغەر کە ئەڵێن شرکی ئەلفاظە، شرکی خەفی ئەڵێن ڕیایە. هەندێک لە علەما وا تەقسیمیان کردووە، ئەڵێ لەبەرئەوەی بە حەدیسە تەقسیمی وا هاتووە، شرکی ئەکبەرمان هەیە، شرکی ئەسغەر ئەلفاظە، سوێن خواردنە بە غەیرە خوای پەروەردگار. ئەڵێ شرکی خەفی ڕیایە کە پێغەمبەری خوا فەرمووی صلی اللە علیه وسلم بە چی تەفسیری کرد؟ وەڵاهی مەگەر خوای گەورە هەموومان لەوچی هاتبێتە سەرمان، کاممان نەهاتبێتە سەرمان ڕۆژێ لە غەفڵەتە من نوێژم کردو ئاوام کردووە، بەڵام تۆ هاتیتە ژوورە وام کردووە، کاممانە؟ ئەوە ڕێک تەماشاکە نمونەی شرکی خەفی. رسول الله صلى الله عليه وسلم أن يقوم الرجل فيصلي فيزين صلاته لما يرى من نظر رجل، نوێژەکەی ئەڕازێنێتەوە لەبەرەوە کەسێ چاوی ئەکەوێتە سەری. کۆتایی قسەکانم بەم دوو قسە ئەهێنم و باقیەکەی تەرکەکەم، چونکە بابەتەکە زۆر زۆر دەوڵەمانە. یەکەم، ئیمامی عەلی فەرمێت خەڵکی ڕیاباز چوار نیشانەی هەیە، خوا من و ئێوەشی لێ بپارێزێ. دووبارەی کەین و بزانم چەند. ئەوەی کە ڕیا ئەکا چوار نیشانەی هەیە. یەکەم، یەکسەل ئیذا کانە وەحدە، خۆی بە تەنها بوو تەمەڵە، نوێژی بەیانی بە ئاسانی هەڵناچێ، قورئان ناخوێنێ، وانییە لەوە ئەچێ لەگەڵ دایک و باوکێ باش نەبێ، هەڵس و کەوتی زۆر شت، کەس تەن لە تەنها یە کەسێکی ترە. یەکسەل ئیذا کانە وەحدە. دوو، ینشط ئیذا کانە مع الناس، لەناو خەڵکا بوو نەشیتە، گورج و گۆڵە. هە نابینن ئێستا هەندێ شتەیە برای وایە، هەندێ شتەیە زۆر حەریسە بێ لەسەری کە خۆی بەرپرسیەتی، خۆی لێ دەرکە احتمالە و حەرامی بزانی. ئەی کاکە گیان تۆ بۆ نە حەریسی لەسەر دەرزی قورئان و خەڵک بانکە و دانیشە؟ ئەی بۆ کاکە گیان شتەکە لە دەست خۆت دەرچوو ئەو هینەت نامێنێ؟ ئینسان بترسێت. دوو، یەزید فی العمل اذا اثنی علیه، کاتێ ستایش یەکەی تەواو نەشاط پێکا، گورجوگۆڵە بێتەوە. وینقص اذا ذم به، کردەوەی کەمە لەو کاتە گورجوگۆڵ بووە زیاد ئیشەکە بە لەبەرەوەی کە هانت داوە پیاتە هەڵداوە لەم لاوەکە لەوچە لەسەر حەقیش لۆمەت کردبێت تەمەڵی ڕووی تێ ئەکات. چوار قسەی زۆر خوای گەورە من و ئێوەش لە شەڕەکەی پارێز. یەکەم، ئەگەر ئینسان بینی لە کاتی تەنهاییە تەمەڵی ڕووی تێ کردووە، لەناو خەڵکە جیاوازە، مەدحت بکەن سەرت پێ بەرز بێتەوە گورج و گۆڵ بوویت و ئیشەکە چاک ئەنجام بدەی، ذەمیان کردی وازت لێ هێنا، ئینسان لە خۆی بترسێ لەو کردەوەی خۆیان. پاشان شەقیقی کوڕی ئیبراهیم ئەفەرمێ حسن العمل ثلاثة أشياء، حسنی عمل کە قورئان فەرموودە باسەکە سێ شتە. یەکەم، أولها أن يرى أن العمل من الله تعالى ليكسر به العجب. من پرسیارێک لە ئێوە کەم، نوێژی بەیانیان الحمدلله لە مزگەوتە یکەن، ئەگەر وا بزانی ئازایەتی خۆتە ئللا تووشی بەدبەختی دەکات، بەس بزانی ئەمە فەضلی خوایە لە تۆوە نییە، ئازایەتی تۆ نییە. علەما فەرموون ئەگەر ئافرەتێ چێشتەکەی خۆش بوو نەڵێ چێشتەکەی من لەی خەڵکی باشە، بڵێ فەزڵی خوایە، دوایی لێی تێکەچێت. مەڵێ محازەرەی من لە خەڵک باشترە، دەرزی من لە خەڵک باشترە، سیاسەتی من، ئیدارەی من، تاوەکو ئیشە بەدەست منەوە بوو، هی خوایە، تەوفیق لە خوای پەروەردگارۆیە. کەوا بۆ ئەمە خاڵی یەکەم ڕزگارت ئەبێ لە عوجب. عوجبیش برا بەڕێزەکانم مامۆسایان، ئینسان جارێکیان پێغەمبەر صلی اللە علیه وسلم نانی ئەخوارد، کابرایەکی ئەعرابی هات لەگەڵ چەند کەسێکە نانیان ئەخوارد، بە دوو تیکە هەموو نانەکەی خوارد، فەرمووی بسم اللە بکردایە بەشی هەموومانی ئەکرد. ئەزانم مانای چیە، چی دەرزێکی تیایە؟ عولەما فەرموون جاری وا هەیە هەڵەی خوارۆیە بێتە سەبەب بۆی قیادە باجەکەی بدات. چۆن؟ خۆ لە ئوحودە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بەرزیەکەی بەجێ نەهێڵا، دوای ئەصحاب شەهید بوون، پێغەمبەری خوا زامار بوو، کافرەکان وتیان الحرب سجال. لە حونەینە کۆمەڵێک تووشی عوجب بوون، بەڵام باجەکەی هەمووی دای. هەڵەی هەندێکمان زەرەرەکەی بۆ هەر هەموومانە. عوجب ئەوەتانە چاکەی خوا بدەیتە پاڵ نەفسی خۆتۆ، خوا من و ئێوەش لەو شەڕە بپارێزێت. دوو، أن يريد به رضا الله ليكسر به الهوى. ئەو کردەوەی ئەیکەی مەبەستت خوا بێ، مەبەستت خوا بوو ڕزگارتە بێ. ئەو ئایەتە فەرمێ چی؟ افرأیت من اتخذ الهه هواه. ابن عباس فەرمێ الهوی اله یعبد. هەوا و ئارەزوو پەرستراوێکە ئەپەرسترێت، شەڕی لەسەر ئەکەی، خەڵکی لەسەر عاجز ئەکەی. کە من زانیم ئەم کردەوە مەبەستم خوایە، ئیتر ڕزگارم هەیە لە هەوا و ئارەزوو. اخیرا ان یبتغی ثواب العمل من اللە. ئەمەیان چی ئیستفادەیەکی هەیە؟ من کە چاوەڕێی پاداشت بووم لە کردەوە لە خوا، لیکسر بی الطمع والریاء، چاوەڕێی ماڵی کەس ناکە، واللە چاوەڕێی پارەی دەوڵەمەند مەکە وەکو فەقیرە تەعاملی لەگەڵا کەی، بەڵام چاوەڕێی تەعینات و پارە و هەدیەی بکە، ناچاری ئەبێ ئەبێ تەنازلیشی بۆ بکەی، ئەبێ هەڵەیشی ڕەخنەیشی لێ نەگری، ئەبێ لەبەر پێیشی هەڵسیت، بەڵام ئەگەر تۆ چاوەڕێی هیچی لێ نەکەی چەند شایستە بۆ ئیحترامی ئەگریت. ئینجا ئەمانە کۆمەڵێک بابەت بوون مامۆستایانی بەڕێز برا بەڕێزەکانم، ئەخیرەن کە ئینسان ئەگەر خوای گەورە چتت بە ئیخلاسی کرد و خەڵکێک ستایشی کردی، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمی کە تۆ بۆ خوات کردووە ئەوە ڕیا نییە، ئەوە تلک عاجل بشری المومن، لەبەرئەوە بزانەوە خوای پەروەردگار قەبوڵێکی پێداویت ئەوە بابەتێکە. دووهەم ئەگەر ئینسان ئەم بابەتە ئەبێ هەموومان لێی بترسین، ئەبێ بەردەوام ئەو دوعا بخوێنین کە ئەفەرمێ چی دوعاکە؟ اللهم إني أعوذ بك أن أضل اللهم إني أعوذ بك أن أشرك بك شيئا أعلم وأستغفرك لما لا أعلم. و ختامی بەمە ئەکەم، ئۆیسی قوڕەنی ئەفەرمێ کابرایەک ئەڕوا بۆ جیهاد، ئەفەرمێ بۆ ملاقاتی دوژمن، وەڵا دوایی سەیرەکا وەڵا درعەکەی قورسە، ئەڵێ باکە ئەم درعەم لابەم. نەختێکی تر ئەڕوا ئەڵێ وەڵای کاکە گیان ئەم شمشێرە بەخوا قورسە، ئەڵێ شمشێرەکەشی لا ئەبا. نەختێکی تر زادی ڕێگاکەی ئەڵێ کاکە قورسی کردم بەخوا، ئەڵێ ئەویشی لا ئەبا. ئنجا ئەفەرمێ ئەگەر وای کرد چۆن کەیفە بأي شيء يلاقي عدوه، چۆن ڕووبەڕووی دوژمن ئەبێتەوە؟ ئەو کاتە ئەفەرمێ فأنى له أن ينتصر، بێ سیلاحە، بێ درعە، بێ خواردنە، فأنى له أن ينتصر. ئنجا ئەڵێ كذلك من ثقل عليه الذکر، هەر کەسێکیش ذکری خوای لەسەر قورس بوو، وەڵای نوێژی بەیانیان قورسە، وەڵای ڕۆژی جوزێ قورئان بخوێنم قورسە، وەڵای سوننەتەکان قورسە، ئەو کاتە ئەڵێ ئەم کەسە خۆی لەناودا پێش ئەوەی شەیتان لەناوی بەرێت، خۆی لەناودا، مسکین ذلک الانسان، خۆی لەناودا پێش ئەوەی شەیتان لەناویدا. چونکە ئێمە بە ذیکرمان، بە تەوەکولمان، بە دوعامان، بە عیبادەتمان ئەتوانین ڕووبەڕووی شەیتان کە نامان بینی، نایبینین، ئەو ئێمە ئەبینێ ببین. ئەمە نەبێ خوڕە بێتە سەرمانە. أقول قولي هذا واستغفر الله لي ولكم سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. هل لبر دعاك خوێنم لەبەر سوننەتەکە. اللهم اقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معاصيك، ومن طاعتك ما تبلغنا به جنتك، ومن اليقين ما تهون به علينا مصائب الدنيا. اللهم متعنا بأسماعنا وأبصارنا وقوتنا ما أحييتنا واجعل الوارث منا. اللهم لا تجعل مصيبتنا في ديننا، ولا تجعل الدنيا أكبر همنا ولا مبلغ علمنا، ولا تسلط علينا بذنوبنا من لا يخافك ولا يرحمنا. اللهم منزل الكتاب، سريع الحساب، هازم الأحزاب، اهزم اليهود وزلزل الأرض تحت أقدامهم. اللهم اهزم اليهود وزلزل الأرض تحت أقدامهم. اللهم اهزم اليهود وزلزل الأرض تحت أقدامهم. اللهم انصر إخواننا في غزة وثبت أقدامهم وفكك أسرهم واسقط رميهم واشف جرحاهم. اللهم أنزل عليهم بركاتك، أفرج عن كرباتهم، ارزقهم يا رب العالمين. اللهم أرنا في اليهود وأعوانهم يا رب يوما أسودا، أرنا فيهم قوتك يا قوي. اللهم آمين. أقول قولي هذا واستغفر الله لي ولكم. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.